ناوم بەهار حەمامین ڕەشیدە، دانیشتووی خەڵکی سلێمانیم. بۆ ماوەی چوار ساڵە لە ماڵەوە ئیشم کرد، دوای ئەوە دوکانێکمان دانا، ئێستا بە خۆشحاڵیەوە خاوەنی لاوەکەیکین. ئێمە هەر لەسەر جادەی سالمین. ئێمە هەموو جۆرە شیرینێک دروست دەکەین، بە تایبەتی دروستکردنی کێک و دیزاینی کێک و هەموو جۆرەکانی پارچەکانی کێک، دیسپاسیتۆ، خشخش، هەموو ئەوانە دروست دەکەین. وەڵایی زەحمەتی زۆرە، بەڵام بەهۆی ئەوەی من زۆر حەزم لە ئیشەکەیە، یانی ئیشەکەم زۆر زۆر خۆشەوێ، ئیتر یانی بڵێم زۆر پێمەوە دیار نییە، بەڵام هیلاکییەکی زۆری ئەوێ، کاتێکی زۆری ئەوێ، وردەکارییەکی زۆری ئەوێ. بەو کەسانەی داوای داوامان لێکەن کە کێکەکانیان ڕەسمی لەسەر بێ، ئێمە بە دوو جۆر ئەتوانین بۆیان دروست کەین، هەیە ئەیەوێت هەر پرێنت بێ، پرێنتی خۆراکی، ئەشتوانین ئێمە خۆمان ڕەسمی لەسەر بکێشین، لەسەر کێکەکان خۆمان ڕەسمێک هەر ڕەسمێک بیەوێ ڕەسمی لەسەر ئەکێشینەوە. بەڵێ ئەمە ترالیچەیە کە شیرینیەکی تورکیە لە تورکیا دروست کراوە بڵین هەر کێکە بەڵام شیر شیری کراوە بەسەریا شیر و کرێم ئەکرێتە سەری بۆ وەی کێکەکە وشک نەبێ ئینجا زۆر کەس حەزەکا زۆر زۆر یانی شیری تیابێ دوای ئەوە کەرەمێڵمان کردوێتە سەری و ئاوها دیزاینمان کردووە ئەمە شتێکی زۆر تایبەتە ترالیچەکەی ئێمە تایبەتە. ئەم جۆرانە بڵێن شیرینیەکی جەزائیریە زیاتر بۆ مناسەبەکان بەکارێن خەڵک داوایەکە بۆ ختوبە بۆ حەفلە لەگەڵ کەیکا بڵێین ئەمانەش بۆ وەکو بۆفیەیەک دایەنێن شتێکی زۆر جوانە و هەموو پارچەکانیشی ئەخورێ و حەتا گوڵ و گەڵاکانیشی خۆمان بۆمان دروست کردووە. من وەکو خاوەنی لاوەکەیک بە شێوەیەکی ئەکادمی فێر بووم دەوراتم بینیوە تا ئەو ئاستەی لەخوا بەزیا بێ گەشتۆتە ئەو ئاستەی کە ئێستا جوانترین کەیکەکان ئێمە حازری ئەکەین و پێشکەشی مشتەریەکانمان یەکەین و چەند شەهادەیەکیشم هەیە و بەتەمای تموحیشم زیاترە شەهادەی زیاتر وەربگرم لەسەر ئیشەکەم. و لێرە شیرینی بڵێین وشکەکانمان کە بریتین لە پیتیفۆرە، دۆناتە، کولیچەیە ئەوانەش ڕۆژانە لێرە حازریان ئەکەین. زۆربەی کەس حەزی لێیە بڵێین کێکی سادە بێ بۆ چای عەسران حەزیان لێیە زۆر تەڵەبی لەسەرە و کولیچەکەی ئێمەش وەکو وتم شتێکی زۆر زۆر تایبەتە لەبەرئەوەی کەرەی تایبەتی بۆ بەکار ئەهێنین و گوێزەکەشمان یانی لە بازاڕا چەند جۆرێک گوێز هەیە کە تۆ بە کارتۆن ئەیکڕی بەڕاستی هەنێ گوێزیان هەر ناخورێت لەبەر ئەوە ئێمە گوێزێکی زۆر زۆر باش بۆ ناو کولیچەکان بەکارئەهێنین. ئێمە ئاوا کرێمیان ئەکەین یەکەم جار ئەمانە هەمووی حەشۆی تەواویان تێکەین و ئەیانخەینە ناو بەڕادەوە هەتا ئەیبەستێ ئنجا کرێمی دۆمیان بۆ حازرەکەین و دیزاینیان ئەکەین. ئەگەر بڵێین لە بەڕادی خوارەوە دایان ئەنێین ئەوە بەرگە ئەگرێ بۆ ماوەیەکی باش بەڵام کە ئەیبەینە سەرەوە بڵێین بۆ بەڕاد عەرزیان ئەکەین بۆ ماوەی چوار ڕۆژ چوار ڕۆژ بۆ پێنج ڕۆژ زیاتر ناتوانین بیانهێڵینەوە. ئێمە بە هەردووکی هەم خۆیان یەن هەم ئەتوانین بۆیان بنێرین داوایەک کەن بۆیان ئەنێرین یان لە ڕێگەی تەڵەباتەوە. ئێمە هەموو جۆرە کێکێک دیزاین ئەکەین هەموو جۆرەکانی کێک بۆ من بۆ هەموو موناسەبەکان دیزاینی تایبەتیان بۆ کەین. ئەوانەی کە لێرە ئیشەکەن ئەبێت تا ڕادەیەک دەستی بڵێن ڕەسمیان هەبێ، واتە ڕەسام بن بۆ دیزاینی کێکەکانمان، یان لە نووسینە بۆ نووسین و شتەکە خەتیان جوان بێ، چونکە ئەمانە هەمووی خۆمان بڵێن بە هەویری شەکرەکە کردومانە، هەموو پارچەکانی خوێ. لەبەرەوەی جاری وا هەیە تۆ لەسەر کێکەکە دایەنەی مناڵ دەستی بۆ بە حەزەکا بیخوات، ئێمەش یانی نامانەوێت شتێکی سناعی دانێین مەگەر مشتەرەکە خۆی بیەوێ لەبەر سعرەکەی، چونکە ئەمانە سعریان فەرقەکە وەکو لە ئابەیەکی لەسەر دانین. ئەوانەی کە لێرە کارەکەن ئەبێت یانی بتوانن کە بڵێن خەتیان خۆش بێ بۆ نووسینی ناوی کەیک و شتەکان، یان تا ڕادەیەک بتوانن دیزاین دیزاین بکەن بۆ کەیکەکان. لەبەرئەوە ئەمە تاقەتێکی زۆری، یەکەم شت ئەبێت تاقەتیان هەبێ، چونکە ئەمە تاقەیەکی زۆر زۆری ئەوێ، زۆر زۆر وردەکاریە، یعنی تۆ نابێ بە پەلەپەل ئیشەکەت بەڕێکەیت و تەواو. جاری وایە ئەمە سێ کەیکێک بۆ نمونە 3 سەعات 4 سەعاتی پێ ئەچێ هەتا تەواو یەکەین. ئێمە لەسەر تەڵەب دروستی یەکەین، کێکی حازریشمان هەیە لەناو بەڕادا هەیە، خۆی هەر یەت لێرەن بەس ناوەکەی بۆ نووسین، بەڵام هەشە دیزاینی تایبەتمان بۆ ئەنێرێ، ئەوانە بێ پێش 3 ڕۆژ تا 2 ڕۆژ پێمان بڵێنەوە کە حجزی کەن و ئێمە بۆیان حازرکەین. ئێمە ئەو کێکانەی کە لێمان داواکەن پێش 3-4 سەعات، جاری وایە ڕۆژی پێش ئەوەیش ئەیخەینە ناو بەڕادەوە، بەڕادی بەستن کە بیبەستێ، دوای ئەوە دیزاینی لەسەرەکەین، ئەوەی تر باشتر ئەمێنێتەوە. بەڵام بڵێن یەکسەر دروستی کەیت و بینێری تۆزە زەحمەتە، لە هاوینە شل ئەبێتەوە، ینی خۆی ناگرێ. بەڵێ جەوەکەی. بەڵام ئێمە عادەتەن بۆ بڵێن کەیکی هەویری شەکری کە دروستی ئەەکەین، ئێمە بە گاناش ژێرەکەی تەغلیفەکەین، بە هیچ جۆرێ یعنی ناکەوێت، لە هاوین نیشان ناکەوێت. بەڵێ ئێمە ڕۆژانە شیرینی هەموو جۆرەکان، تقریبا هەموو جۆرەکان دروست دەکەین، لە cheesecake، ترابلوک، بەسبوسە، بەسبوسەکەمان قشتەی تایە، دیسپاسیتۆیە کە کێکی قاوەیە و سەرەکەی چوکلێتێکی تایبەتی ئەخەینە سەر. ئێستا بۆ نمونە هەنێک کەس ئەڵێ ئەو سعرە بۆ وایە، ئێمە زۆر زۆر لێرە اهتمام بە quality مەوادەکان ئەین، چونکە نەستەلە چەند جۆرێکی هەیە، ئێمە جۆرە باشەکان هەڵەبژێرین، لەبەرەوە تەندروستی خەڵک بەڕاستی بەلامانەوە گرنگە. ئەوە نییە بڵێ تۆ شیرینەکەیە هەر ئێمە دروستی ئەەکەین و تۆ بێ یعنی بەلاتەوە تەندروستی خۆشت گرنگ بێ. ئەمەشیان هەر ترالیچایە، کێکی شیرە، ئەمانەش قاشکێکەکانن. ئیتر لە کێکی فستقمان هەیە، هی شاتومانەیە، شلکمانەیە و ڕۆژانەش مینی کێکەکانمان لەخوا بەزایە. بەس ئەوە بەیانی بڵین کە دروست کراون تقریبا بەڕادەکە ئەم خوارەوە پڕ بووە، ئێستا ئەوەنەی لێماوە. تەڵەبێکی زۆر لەسەر مینی کێکەکان هەیە. من وەکو خاوەنی لاوەکەیک بە شێوەیەکی ئەکادمی فێر بووم، دەوراتم بینیوە تا ئەو ئاستەی لەخوا بەسیا بێ گەشتە ئەو ئاستەی کە ئێستا جوانترین کەیکەکان ئێمە حازرەکەین و پێشکەشی مشتریەکانمان یەکەین و چەند شەهادەیەکیشم هەیە و بە تەمای تموحیشم زیاترە شەهادەی زیاتر وەربگرم لەسەر ئیشەکەم.